ئافرەتێکی ڕچەشکێن و بوێری کوردستان ڕوخسارێکی دیاری نواندن و چالاک لە خەبات و تێکۆشانی سیاسی ناوشار ساڵی 1962 لە کانیاسکان لە شاری سلێمانی لە دایک بووە. دوای چل ڕۆژ لە دایک بوونی بەهۆی تێکچوون و ئاڵۆزی ڕەوشی سیاسی و هاتنە سەر تەختی عەبدولسەلام عارفەوە قەدەغەی هاتوچۆ ڕاگەیانراوە و خەڵکی لە ترس و دڵڕاوکێدا ژیاون. کە تێدەپەڕێ و ڕاوڕاوەکەی ناوەستێ، گەورەترین خەونی مرۆڤ ئەو خەونەیە کە بێداری دەبینێ. سەرکەوتوەکان ئەو کەسانن کە ناوەستن لە خەون بینین و خەونەکانیان لەگەڵ کاتدا گەورە دەبێت و بەرگەی کۆسب و سەختیەکان دەگرن و دەست هەڵناگرن. بۆچی ئەوەستنیاری چاشار کێ بکەین؟ ماڵەمە حەزمە گۆرانێتی لە هێدە باشە گۆرانیەکمان بۆ بڵێ دڵبنگە لە ممە خۆشە تۆ بیڵێ باشە ئەی بێدن دێنن کژاوە بێن کیژۆڵەیەکی بەهرەمەند و دەنگخۆش بەهرەی دەنگخۆشی هەبووە و لە منداڵیدا خولیای گۆرانی چڕینی هەبووە لە گەڕەک و کۆڵاندا و لەگەڵ هاوڕێکانیدا بەهرە و گۆرانی تێکەڵ بە کایە و گەمەکان کردووە و گۆرانی چڕیوە. ئێستا قوتابی خۆشویستەکان دەست بە بڕۆڤی ئەمڕۆ دەکەین. سەرەتا بەیان تۆ دەیتێرە شارەکە پێشکەشەکەی قۆناغی سەرەتایی و ناوەندی هەر لە شاری سلێمانی خوێندووە. لە قۆناغی سەرەتاییەوە بەشداری چالاکیە هونەری و شانۆییەکانی قوتابخانەی کردووە. لە کۆتایی قۆناغی پێنجەم و سەرەتایی پۆلی شەشەمی سەرەتاییدا بەشداری دەکات لە ئۆپەرێتی زەوی و باران کە لە نووسینی مامۆستا عومەر عەلی ئەمین بووە. بەهۆی بارودۆخی سیاسی ئەو کاتەوە هاوکار نەبوو کە ئەم ئۆپەرەتە نمایش بکرێت. ئەزانم تۆ زۆزیرەکە بێزگەلەوەی لە نوان زۆر باشە، دەنگیشی زۆر خۆش بێگومان داهاتیۆشی هونەری زۆر باشی بێت. دوای تەواوکردنی قۆناغی ناوەندی لە ئامادەیی بازرگانی درێژە بە خوێندن دەدا. خورم دەرگایە، چۆ دەرگایە بکەرەوە؟ ئەو بەیانی شاتەوە بە خواردنەکەتان بۆ دانێ. چن؟ ئەو بۆ دوو هەفتەی ئەم ڕۆژە بەیانیانی جاران سێ ڕۆژ بە سێ ڕۆژ بووی دایکە بەڕاستیەکت پێ بڵێم من ئێستا لە پەیمانگای هونەرە جوانەکانە خوێنم بەشی شانۆ شتیوا چۆنە بێ؟ چۆن ئەوێ بڕای لەم شێوەی لە خۆتەوە؟ ڕاوەستە کڕم ڕاوەستە دانی چییە؟ باوکە خۆت باشە زانی من لە منداڵی و ئارزووی گۆرانی و شانۆکەم خۆت باشە ئەوە زانی. باوکە تۆ حساب بۆ قسەی خەڵک ناکەی؟ وادە قسەی خەڵکی بێنە چەکەم ئازادە چێ خوێن بکەنێ حەقتان نەبێ. دوای تێپەڕینی چەند مانگێک ئامادەیی بازرگانی بەجێ دەڵێت و بە بێ ئاگاداری خێزانەکەی دوای خەون و خولیا هونەریەکانی دەکەوێت و بە نهێنی و لەگەڵ چەند هاوڕێیەکیدا فۆرمی داواکاری خوێندن پێشکەشی پەیمانگای هونەرە جوانەکان دەکات. هیچ نیا بۆ ترسی هیواری خۆت بڕۆ تەواو تۆ بڵێ ئاسانبێ. یەکەم کار و ئەزموونی هونەرمەند بەشداریە لە شانۆی ئەڤیجینا لە ئۆلیس کە هونەرمەند مامۆستا ئەحمەد سالار کاری دەرهێنانی بۆ کردووە لە ساڵی 1981. دواتر بەشداری چەندین کاری تری کردووە بە نواندن و دەنگ و ئارایشت و جلوبەرگ.
لو سردمه دا هنر کردن آسان نبو. بهوی بارودوخی سیاسی و جردستی و تروانینی جواک با هنر بگشتی و تایبه تریش با افرتر. آقا آسابه نسیش تمثیل که؟ بله، بلاد اصاینیه؟ نه، بله، اما اصاینیه لگل هم پیار تمثیل که؟ گیانه کم، تمثیل هنره هنر. چه هنری چی نترسی بکشن؟ بم کشن؟ کی بم کشه؟ باوکو براکانم رگه هم پیداوم؟ تیاره تو نزانی دنیا پیش کوتوه؟ باشه، بطلوبه، آقا لخوبه. ام خان ما هنرمنداش بدر نبوه لم هنرمندانی که کوتو تا بر پلارو توجمی کون پارزی بشه گی جواک. لسالی خویندنی 1987-1988 خویندنی پیمانگایی بسر کوتوی تاو کردو و لهمان سال دا لشاری کلار بوا بما مستاو هاو سرگیری کردو و لسالی 1991 بوا با دایکی کچک لسالی 2019-2020 با پلی زور باش کولیجی هنر بشی سینما و نواندنی تاو کردو و لزانکوی سلیمانی هنرمند لگل چندین هنرمندانی دیاری کردستان دا باشداری کردوه لچندین درامای تلویزیونی و فیلمی سینمای و رکلامی بازرگانی دا. لیستادا انداما لتیپی پیش روی شانوی کردی، تیپی هاوریانی گزیزه، تیپی فولکلوری کردی و اندامی کارای سندیکای هنرمندانی کردستان و خرمانی هنری پرا لگلو مالوی هنرو جوانی. میوانی امجاره جیما هنرمند بیان محمود علی بومبست.